یکیتی نیشتیمانی کردستان واتە ئایندەیەکی هەمیشە گەش. یەکێتی نیشتیمانی کوردستان دەستەبەری دیموکراسیە لە کوردستان و عێراقدا. تێکۆشان لە پێناوی گەڕانەوەی ناوچە دابڕاوەکانی کوردستان بۆ سەرهەرێمی کوردستان ئەرکێکی مەزنی ئەم قۆناغەمانە. یەکێتی نیشتیمانی کوردستان واتە هەمیشە نوێ بوونەوە. یەکێتی نیشتیمانی کوردستان حزبی تێکۆشانە. تێکۆشانی شێلگیرانە بۆ جێبەجێکردنی مادەی 140 ئەرکی پلەیەکی هەموو یەکێتیەکانە. یەکێتی نیشتیمانی کوردستان 33 ساڵ تەمەن 33 خەرمانی پڕ لە بەرهەم. سلاو لە جانی پاچی شەهیدانی شۆڕشی نوێی گەلەکەمان بە ڕابەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان. یەکی شەشی 1975 ئەو ڕۆژە مێژوویەیە کە ئەمڕۆی هێنایە دی. دەرکەوتنی یەکێتی نیشتیمانی کوردستان لە بنەڕەتدا زادەی کوردایەتیەکی جیاواز بوو. جانفیدایی هێزی پێشمەرگەی کوردستان ئازادی ئەمڕۆی هێنایە دی. یەکێتی نیشتیمانی کوردستان سەرچاوەی یەکەم شۆڕشی بەرەی گەلانی کوردستان و عێراق بوو. لەدایکبوونی یەکێتی نیشتیمانی کوردستان لەدایکبوونی متمانە بوو بە سەرکەوتن. لە قەندیلەوە شۆڕش هەڵگیرسا و لە بەغدادا تاجی سەرکەوتنی لەسەرنا. لەدایکبوونی یەکێتی نیشتیمانی کوردستان مانای کۆمەڵایەتی نوێی بە کوردایەتی بەخشی. لەدایکبوونی یەکێتی نیشتیمانی کوردستان سەرەتایەکی گرنگی دیموکراتیزەکردنی کوردایەتی بوو. یەکێتی و کوردایەتی دوو سومبلی لێکدانە براوی گەلەکەمانن. یەکێتی حزبی شۆڕش و بنیاتنانە. پێویستە هەمومان بزانین کە سەروەریمان، مانەوەمان، گەشەکردنمان بەندە بە یەکێتی نیشتیمانی کوردستانەوە. ساڵی 1991 بۆ یەکەم هەنگاو بۆ دنیای ڕاگەیاندنی بنراوی کوردی هەنگاومانە. ئیتر ئەوە بۆ دەروازەیەک بۆ دامەزراندنی چەندین کەناڵی تر. پاشان هەنگاو بە هەنگاو کارمان کرد و هەوڵماندا بە سەرەتاییترین ئامێر و بە توانای خۆماڵی کار بکەین تا بتوانین ئەو ئەرکی لەسەر شارمانە جێبەجێ بکەین. زۆر ئاستەنگ و کۆسمان تێپەڕان، تووشی زۆر مەترسی و بارودۆخی ناهەموار بووین. زۆر لە ئازیزانمان ماڵاوەیان لێکردین، بەڵام بڕۆی تەواومان بە کارەکەمان و پرگیری زۆرمان وای کرد بەردەوام بین و هەنگاوەکانمان بۆ پێشەوە زیادی کرد. کارمان کرد بۆ زیاتر پێگەیاندنی کادیرەکانمان. هەوڵماندا بۆ بەدەستهێنانی تەکنەلۆژیای نوێ بۆ کارکردن. پاش ئەزموونی زیاتر لە 16 ساڵ کاری بەردەوام بۆ دواجار و لە ساڵی 2018 بووینە کەناڵێکی ئاسمانی کە هەوڵمان بۆ ئەوەیە زۆرترین بینەر هاوڕێمان بێت و زۆرترین زمینەی ئازادی لای ئێمە بێت. سەردەمی کامێرە سادەکەی هێرۆخان و عەباسی ڤیدیۆ هەڤاڵەکانی تری سەردەمی خەباتی شاخەوە خەونێک هەبوو کە